کاک ئاکۆ ئەو کاتەت باش. قوربان لە خزمەتتام چاوی منی کاک قادر ئەم کاتەی زرار. کاک ئاکۆ بەڕێزت جێگری سەرۆکی شارەوانی سلێمانی ڕەخنەیەکی زۆر لە بەڕێزت دەگیرێت کە تو هۆکاری سەرەکی ئەو ڕەوشەی کە ئاژەڵانی سلێمانی تووشی بوونە. سەگ سەگی بێ لانە. وەڵای زۆر بە ئەو چالاکوان و ئەوانە ناوت ینی تیرەکانیان ڕوو لە تۆ دەرێن ئەتو هۆکارێک لە هۆکارێک. ئەو چالاکوانە بەڕێزانە ئەزانن کە فەتەی ساڵێکە بێ من تەداخولی ئیشەکانیان ناکەم. ئە بەس سەرۆکی جێگری سەرۆکی شارەوانی ئەوە پڕۆژەی ئێوە بووە؟ کاک قادر سەیری کە برام هەموو شتێ بە دەسەڵات ناکرێ. با. من هەر دەسەڵاتێ سەرۆکی شارەوانی بۆم دانەبەزێنێ ناتوانم پیادەی بکەم. لە ژێر پارەی یا بە شارەوانی وەک بە خۆبەخش. بەڵێ. لیژنەیەکی بۆ تەشکیل کرا بەو پارەیە دەوری 100 ملیۆنێ بوو ئەو تیاج و کەپر و شتەکان کرا لەلایەن لیژنەیەکەوە بەڵێ من سەرپەرشتیمە کرد من زۆربەی کات ئاژەڵ دۆستەکانم بانگ کرد دوو سێ دکتۆرەی بەڕێز بوون هەموو ڕێنماییمان کرد ئێمە نازانین قەینا من بەس نازانم لە ئاژەڵ دۆستی دکتۆرەیەکی بەڕێز بوو وابزانم لە ڕێکخراوی پاپۆ بوو. بەڵێ بەڵێ با کاکەوە شێوازی گرتنەکە. ئەمانە هیچم کرد دوای ئەوەی کە دەستمان کرد بە کۆکردنەوەی سەگ گەڕام بەدوای کە دەرزی بەنجێکە زۆر گرانەکە و لەسەر شارەوانی دەستمان نەیەکە و ئێوارەشی بۆ تەرخان کرد بۆ حکومەت ناچار بووین ئیعلانم کرد وتم کێ شارەزایی هەیە لە بەخێوکردن و گرتنی سەگ؟ بەڵێ. سەگبازان پێشەوە خێرخوایەک نەختێ پارەی یا ملیۆنێ دیناری یا هەر سەگیان بە 3000 ئەگرت، سەیارەیەکی شارەوانی تەرخان کرا بۆ گرتنی سەگەکان بەڵێ. خۆی و بەسەکانی. ئەمە بەو شێوەیە گیرا فەترەی مانگێ مانگ و نیوێ کۆمەڵێ سەگ و بەسە گیرا. ئیتر ئاژەڵ دۆستەکان کۆمەڵێک گیریان لێ کردین و تاکەی جیامان کردەوە، سیاسمان بۆ کرد، تەپرمان بۆ کرد، خوا هەڵناگرێ ئەوانیش کۆمەڵێ هاوکاری شارەوانیان کرد، ئەهاتن ڕێنماییان ئەکرد، ئیتر ڤێتەرنەری هاتە سەر خەت، ئێستا کەم پێگەیە کەمپەکە ڤێتەرنەری لێیە، دکتۆری ڤێتەرنەری بەردەوام لێیە. باشە باش کاک کاک ئاکۆ. ئا بەس هەوڵ بدەین تو بە خۆت دەڵێی 10 دەقەم هەیە بەس وەڵامی یەکەمت چار پێنج دەقە بێ خۆش نییە یانی ئێ ئەستە کێشە لە شەڵتەر دروستکردن نییە کێشە لە مامەڵەیە لەگە شەڵتەر هەرچەنە شەڵتەر لۆ سەگی بێلانە و بە هەندیکاپ و گوجیلە دروست دەکرێتن ئەوانەی کە بێ دایک و باوکن نەک شەڵتەر لە ئا بەڵێ. لەوانەیە بەڕێزت لە ئەوروپا بیت، کە لە ئەوروپا بی هەموو ئاژەڵێک خاوەنی هەیە، شوێنی هەیە، بەڵام لە سلێمانی ئەوەی کە لەسەر جادەکە بوو یا لە هەولێر ئەوەی لەسەر جادەکە بوو لای ئێمە ئیعتیبار ئەکرێ بە بێلانە، یانی لانەی نییە. بەڵێ بەڵێ کاک ئاکۆ پرسیارەک. ئەوە بریتیە لای بێلانە لای ئێمە، نازانم ئەگەر بێلانەکە تاکەم تەواو بێ یا نا، وا تەعبیرەکرێ لای ئێمە. نا نا ئەوە من تەین کاک ئاکۆ برا ئێوە تو بەلای کەم سەرپەرشتی گرتنیان دەکەن وایە نە شارەوە؟ ئەی چێ دەچێت بە سارەی چێ دەچن دەیانگرن مەسەن دوێنێ؟ شارەوانی ئەچێ بەڵام من سەرپەرشتیان ناکەم هەر نازانم چێ. ئەی بەس شارەوانی بێت و جێگری کاکەوە لە ڕووی قانونی و ئەخلاقی بەرپرس بەرپرسی. ڕاستە من جێگرم بەڵام ئیشی من نییە بزانم کێ سەگ ئەگرێ کێ سەگ ناگرێ. ئا بەس پرسیارێک لێرەدایە ئەو مامەڵەی گرتنە شێ کاک ئاکۆ با پرسیارەکان تێکدری بکەین پچر ئا ینی بۆ ئەوەی شتەکی جوانی لێ دەربچێت کاک ئاکۆ هەموومان ئێستا منتەهین کە سەگ باشترە شەڵتەرێکی هەبێ لەوەی لە دەرەوە خەڵک ئەزیەتی دەدا دەیگورێ دەیکوژێ دوژمنکاریەک دروست بووە و سەگیش بە چاو ئەخوێنتەوە مرۆڤ لە شەرق دژیتی ئازاری دەدا لێی دەدا بارحاڵ شێوازی گرتن ئاخر ئەوە ئا بەس. ئەگەر شاری سلێمانی بڵین 100 کەسە. بەڵێ. 100 کەس چاوی ڕێژەیەکی بۆ بکەین ئەوەی کە من تێگەیشتووم لە شاری سلێمانی لەم 100 کەسە دوو کەسی ئاژەڵ دۆستە دوو کەسی ڕقی لە ئاژەڵە 96ەکەی کەی بەلایەوە ئیعتیادیە پێی گوناحە ئەزیەتی ئاژەڵ بدرێ پێی گوناحە غەدری لێ بکرێ پێی گوناحە برسی بێ خەڵکێک لە گەڕەکەکانە ئەچێ نان ئەباتە دەرەوە ئەو سەگە بەڕەڵایە بەڵێ. بەڵام لەگەڵ هەر ئەو خەڵکە بەڕێزە پێی خۆشە ئەو سەگە بەڕەڵایە کە لەسەر جادەکانە ئەگەڕێ مناڵەکانی لێ ئەترسن پێی خۆشە لە گەڕەکە بێ پێی خۆشە لە سەر بێ ئەمە بریتی نیە لە ڕقوچینە بەرامبەری. لەوانەیە دوو کەسمان هەبێ لە 100 کەس ڕقی لە سەگ بوو ئاژەڵ بێ، لەوانەیە دوو کەسیشمان هەبێ ئاژەڵ دۆست بێ کە بە مەعنای کەلیمە باوەش بە سەگەکانا بکا. 96ەکەی کەی ئەوەی من لە خەڵک تێگەشتوم ئەو ڕاپۆرتانەی کە هەیە ڕۆژانە خەڵکی گەڕەکان ئەڵێن تکاتان لێ ئەکەین سەگێکی زۆر لە گەڕەکان ئەمان لێ ترسێ کە بکەن بۆ قایمقامیەت لە قایمقامیەتەوە لە محافەزەوە لە داواکاری گشتەوە هاوڵاتی خۆی داوا ئەکا لە شارەوانی کە چارەسەری ئەمانە بکرێ و دوور بخرێنەوە. بەڵێ بەڵێ. ئەمە دەلالەت لەوە ناکا خەڵک ڕقی لە ئاژەڵ و سەگ بێ، دەلالەت لەوە ناکا خەڵک بێ بەزەیی بێ، ئەمە خەڵکێکی عامە هەمووی نوێژ ئەکا متەدەینە بەزەیی بە ئاژەڵەکان ئایەتەوە ئەمانە، بەڵام پێی خۆش نیە لە گەڕەکەیا سەگ بوەڕێ و ئیزعاجی کا، بۆ نمونە پێی خۆش نیە کە ڕۆشتە دەرەوە مناڵەکەی سەگەکە لە برسا یا لە عەتفی خۆی مڕێ بکا مناڵەکەی لێ ئەترسێ. وایە. لەوانەیە لە کۆمەڵگای ئێمە وابێ. بەلێ قوربان. کاک ئاکۆ برا خۆیەوە دوو حاڵەتە ینی بۆ سەگ لە ئەوروپا بەو شێوە نییە لەبەر ئەوەی خەڵک لە مناڵیەوە پەروەردە دەکرێت سەگ گڵاو نییە سەگ پیس نییە سەگ دۆستی مناڵە بەتخوا کاگاکۆ کاگاکۆ بە ئەم پەیامەگەم بگا چکۆم بەشێک لەو لقاال و هەمانە ینی خەڵک بزانێ ئەو ڕقەی لە سەگ هەیە ئەو ش نە دایک و باوکی کۆنی ئێمە هەیان بووە لەگەر ئاژەڵ وا دڕندە بوونە ئازار بدەن نە سەگ ئەو بوونیە دڕەی تێدا هەبێ پێچانەوە سەگ یەکێک لە ئاژەڵە میهرەبانەکانە بەڵام ئەو پەروەردەی هەر لە مناڵیەوە فێرکرا نەک لە سەگ لە کەرەدەن لە پشیلە دەدەن لە بۆقەدەن لە چۆلەکە دەکوژێ یعنی مرۆڤ وا هەست پێ دەکا ئاساییە یانی ئەو حەقەی هەیە وەکو کو هیتلەر نازیەکانی برێم هیتلەر جوولەکەی بە کەیف خۆی بە لە ئەوروپایی تۆی لێک بەلای حەق لێ کاڕی لەوانەیە 1000 قاسی تیا بێ ئەم قازانە هەر هەمووی کێوین کەس بۆی نییە دەستکاری کا لەبەرەی قانونەکە سامانی نیشتیمانی ئەو وڵاتەشە کاگاکۆ ئەو شاخ و شێوانە بگەرە بزانێ قاسی کێوی بینی. کە ئەزانم ئەزانم ئەخر وەک عەینەن شت تەنها ئەو شوێنانە دەبێت کە مانتقەیەکی زۆر بەحمی بەقوەتە نایەڵن خەڵک ڕاوکا لەوانەیە ئەمەیان وڵاتی من و تۆ نەبێ خەڵک حەزی بە ڕاوی قازە لەوانەیە لای تۆش تۆش کا قادریش حەزی لێ بێ لە ئەوروپا بەس دەتوانی قانونەکە ڕێو پێ نێ. ئا کاک ئاکۆ. لەوانەیە نەڵێین ڕق و کینە قوربان با نەڵێین بەو شێوەیە تەربیەت دایراوە. هەندێ شت هەیە قانونەکە ڕێی پێیە هەندێ شتیش هەیە قانونەکە ڕێی پێ نایە. ئا بەس کاک ئاکۆ هەم قانونە هەم پەروەردەیە ئێستا مەسەلەن خۆ جغارە کێش مەسەلەن پیسی خەڵک لە ئەوڕوپا بە خۆی پیس ناکە خۆ کەس ناگیرێ ئەگەر جغارەیەک فڕێداتە سەجادە بە نمونە یعنی لە زۆربەی وڵاتەکان بەس خەڵک ئەو ئەخلاقیەتەی هەیە. یعنی من بڵێم بڵێم چی بە تۆ بڵێم یعنی خەڵکی سلێمانی وەرە لەم وڵات ژگەرە فڕێمێنە سەر نا نا من قەزم بە نمونە دێم کاک ئاکۆ توخوا با تێک دری بگەیت. باسی کلتورەکەیەکەین ئێمە کلتورەکەمان وا ئیتر ئەمڕۆکە وایە دەسەڵات نیە خۆزگە وا نەبوایە. ئا بەس کاک ئاکۆ تخوا با پرسیارەکان بگەیەنم. منیش جغەرەکەم فڕێ نایەم کە ئێمەوە سلێمانی یا ئەسپە هەولێر لەوانەیە پێم ئیعتیادی وێ فڕێیەم ئیتر وای لێ هاتووە دەسەڵاتی چی بکەین کاک ئاکۆ ئیشەڵا بۆ باسی بکەین. کاک ئاکۆ تخوا با پرسیارەکان من بگەیەنم من نمونەکەی جغارەکەم وەکو نمونە هێناوە کە خەڵک لێرە لەسەر پیسی سزا نادرێ بەڵام ئەخلاقیە و لێرە کەس لە بۆی نیە قاز و مراوی بگرێ لەبەر ئەوەی سامانی نیشتیمانیە ئەو ئاژەڵانە ئەزانی هەموو ئەو باڵندانە داریا ئەوەیان لە پێی دەکرێت لەبەر ئەوەی هەریەکە ئی وڵاتی خۆیەتی بە سەگ و پشیلە و ئەوانەشەوە تۆمار دەکرێ و سەگی سویدیە و سەگی دا بەهەرحاڵ کاک ئاکۆ ئێستا ئەنگۆ بەرپرسن لە گرتنی سەگ شارەوانی ئێ بابە شارەوانی کاک ئاکۆ بە قوربان شارەوانی تۆ جێگری تۆ جێگ ئێستا مەزەن دەیان جار باس کرایەوە دوێنێ ڤیدیۆیەک هاتووە. ئیشی ڤێتەرنەریە کۆکردنەوە ئیشی شارەوانی نیە بەپێی قانونی بەڕێوەبردنی شارەوانی قانونی ژمارە شەشی ساڵی 1993 ئیشی شارەوانی گرتنی سەگ و ئاژەڵە نیە ئیشی دوورخستنەوەیەتی ئەگەر لە حاڵەتێکا پێویستیش کا بە پێی قانون ئەوانەی کە زیان بەخشن لەناویان بەرێ بە هاوکاری بەس کاک ئاکۆ با پرسیارەکەم بگەیەنم. کاک ئاکۆ پرسیارەکەم با بگەیەنم شاری سلێمانی لە ملە ئێوەیە لە مرۆڤی لە بۆ ئاژەڵی لە بۆ درەختی وایان نا بەشەکن لە سوڵتەی ئیداری ئێوە وایان نا ئەو ئاژەڵانەش بەشەکن لە سامانی نیشتیمانی سلێمانی بەنمونە با باشە چۆن دەکرێت ئێوە ڕێگا بدەن ڤیتنەریە هەر یەکەکە. لەبەر چاوی ئەوە یعنی ئەو بێ تو هەمومان باوچین، هەمومان فلیمیش دەبینن کە سەک چۆن بە مردنی بێچوەکەی چەند تێکەچێتن لەبەر چاوی هەر هەموو خەڵک. دایک و گوزیلە بێچووی لێک جیا دەکرێتەوە، داکەکە نازانی هاوار لۆ چێ بکاتن، کاکم ئەوە پیلی دەگری فڕێداتە ناو سەیارە. باشە ئەوە مناڵێک ببینێ بەس تخوا ئەم بەس. لێرە بۆ سەر پرسیارەکە و تێگەیشتم، ئەگەر زەحمەت نەبێ. من زۆر شارەزاییم بە تەواوەتی لە دیانەت نییە لە قورعان، بەڵام یەکێک لە ئایەتەکان ئەفەرموێ نزیک مەبنەوە لە نوێژ. ئەی دە دووەمیشی تەواو کە کاتێ ئەڵێ ئێوە بە ئاگا نەبن، بێهۆش بن، وا نییە؟ بەڵێ سەرخۆش، لا تقربوا الصلاة وانتم سکارى، بەرێ. بەڵێ بەڵێ، سا بە عەرەبیەکەیم بۆم نەوتی، من بە کوردی وتم. ئەڵێ نزیک مەبنەوە لە نوێژ لە کاتێکا ئێوە بێهۆش بن یا بێ ئاگا بن یا سەرخۆش بن. ئەمەی کە بە جەنابت وترا و گەیەنراوە لەوانەیە بەشێکی بێ. ئەی بەشی دووەمی بۆ ناڵێ هەر ئەو دایکە سەگەی کە ڤیدۆکەی بڵاو ببووە لەم ڕۆژانەیا، هەر ئەو ڕۆژە ئەو کەسەی کە ڤیدۆکەی گرتووە بۆ هینی دایکە سەگەکەشی نەگرتووە کە خستویانەتە ناو سەیارەکەوە؟ مە دیتمە ئێمە دی. لەوانەیە هەندێک شتێک ئاگەیەنن ڕاگەیاندنەکان بە عەمدەن بیگەیەنن بۆی لەو شوێنە بدرێ، لەو شوێنە بشکێنرێ پێی. ئەگینا من ئەو ڤیدۆی کە بڵاو بۆوە بینیم. جەماعەت بانگ کرد کوڕێک کە ناوی کاک سامانە لەوانەیە قسەشت لەگەڵا کردبێ، کاک سامان وتی ئەوە ڤیدۆکەیەتی کە دایکە سەگەکەشی لەگەڵا بڵاو کراوەتەوە، یانی لەگەڵا براوەتە شەڵتەرەکە، دایکە و بێچوو بەیەکەوە. ئەمە یەک. دووەمینیان بەڵێ. ئەگەر جەنابت تەشریفت هێنایە بۆ سلێمانی من لەسەر لەگەڵ خۆمە ئەتبەین دوو قۆڵێکی سەردانێکی شەڵتەرەکە ئەکەین، بزانە شەڵتەری سلێمانی ئەوەی کە کراوە چوار حەقلی زۆر مەزبوتی بۆ کراوە، دایکە و بەچکە بە تەنها جیا کراوەتەوە، نێر جیا کراوەتەوە، مێی تەنها جیا کراوەتەوە، نەخۆشەکان جیا کراونەتەوە، ئەوانەی ڤێتەرنەری عەمەلیاتیان ئەکا. ئەمەی کە من پێ دەڵێم لە ئاژەڵ دۆستەکانی سلێمانی بپرسن بزانن تەییدی قسەکەم ئەکەن یان نا. بەڵام ئیتر خۆ یەک موشکیلە هەیە، تۆ سەگ لەوانەیە لە حەقلێکی بەرفراوان، ئەوانەی کە شارەزان باسیەکەن من نا، دکتۆرەکان، لە حەقلێکی بەرفراوانە کۆمەڵێ سەگ لە گەڕەکێکایە، ئەم سەگانە نایەڵن سەگی گەڕەکەی کە بێتە ئەوێ، خۆیان لەم گەڕەکە ئازادن، من ئەیانبەم لە شوێنێکی پێنج شەش دۆنمیا کۆیان ئەکەمەوە، کاڵێم من یانی قەزم حکومەتە یا ئیداری سلێمانیە، ئەیبەم لەوێ، لەوانەیە لە بەینی خۆیانا بێ بە شەڕیان، لەوانەیە لە بەینی لەوانەیە هەندێک جار نەخۆشیان تیا بڵاو بێتەوە، وەلەو بە سوپاسەوە بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری ئۆفیسی هەیە لەو شەڵتەرە، بەردەوام دکتۆریان هەیە لەوێ خزمەت دەکەن، لەوانەیشە نەخۆشی تیا بڵاو بێت، ئیتر خۆ کە نەخۆشی بڵاو بێ ئەمانەی کە کۆن زووتر ئەیانگرێ وەک لەوانەی کە تەنهان لە گەڕەککان، ئەوە نییە؟ باشە کاک ئاکۆ ئەزانم. نەبردووە کاک قادر، تۆ لەو دوورەوە بەس ئەوەت بینیوە. ئێ بێگومان. زەحمەت نەبێ تەئکیدی لێکەرەوە بڵێ تەکمیلەی ڤیدۆکەم بۆ بنێرە کە بە پسڵاوی بۆی ناردووی کە دایکەکەشیان گرتووە لەگەڵ بەچکەکانا بردوویانەتە شەڵتەرەکە. بەڵێ بەڵێ. حەزەکەم لەوە تەئکید کاک بکەیتەوە ئاکۆ جەنابت. بەڵێ. کاک دەست خۆش دەست خۆش پرسیارەکەت گەیشت پەیامەکەت گەیشت کاک ئاکۆ. ئا کاک ئاکۆ من کۆمەڵێک ڤیدیۆم لۆ هاتیە سەگ سەگ بڕوا بکە سەگ بەس ئێسکی پێوە ماوە بەس ئێسکی پێوە ماوە دایک ئەڵێن دایک و ئەوە لێک جیا دەکرێتەوە زۆر بە بێ ویژدانانە. دایک و بێچوو لێک جیا ناکرێتەوە کاک قادر هەر کەسێ وتی دایک و بێچوو لێک جیا کرێتەوە لەوانەیە. باشە کاک ئاکۆ ئەمە کاک ئاکۆ تۆ بە من باشە کاک ئاکۆ من تەهین لەو قسەی تو باشترین نمونە ئێستا لەو ڕۆژانە ئومێد خۆشناو دەڵێ چێ ئاماد چێ دەیەوێ بابێ ئەمە باجی لۆ دەکەین بستە ناو سەگەکان بسوڕێتەوە ئێوە ئامادەن ئامادەن وەکو هەولێر ماسە ئەوە ئیدیعای کردی ترە من نازانم ئومێد خۆشناو تا چەند جدی دەبێ ئێوەش ئامادەن خەڵک بچی لە جیاتی بە من مەڵێ ئەمن دوورم بەڵام خەڵک هەیە ئاژەڵ دۆستە. ئێ بێگومان. ئەو کەسەی ئەو کەسەی کە یەت بۆ شەڵتەرەکە با بەیانی نا جومعەیە ڕۆژ یەکشەمە بێتە لای من. ئێ بەڵێ. مەبەست و هەدەفەکەی بزانم بۆچی ئەچێ منیش ڕێی پێیەم بێ بەس ڕێی پێ نایەم بە ئیستیفزاز بیەوێ شەڵتەرەکە بشکێنێ. ئاخر چۆن چۆن ئیستفزاز ئەتوو وێنەیەک مەسەلەن ئەوەی ئەتوو باسە کاکە. کاک عەبدولقادر سەیری کە کۆ تۆ با ئێمە هەندێ شت هەیە با واقع باس کەین. ڕۆژێکیان دوو ئاژەڵ دۆست چوونە ناو شەڵتەرەکەوە. بەڵێ. من 20 کارمەندم هەیە هەر ئەوەندە ئیمکانیەتم هەیە وەکو حکومەت 20 کارمەندم داناوە ڕۆژانە خزمەتی ئەوێ ئەکەن بێ لەوانەی کە گۆشتیان بۆێنن و بێ لەوانەی کە هینیان ئەکەن بڵێن ئەیانگرن 20 کارمەندی بەردەوامم لەوێیە ئەم 20 کارمەندە هەموویان نوێژەکەن کابرا کە نوێژەکە کلتورەکەی من وایە لای ئەو سەگ گڵاوە. تۆ پێت خۆش بێ پێ ناخۆش بێ لای ئەو سەگ گڵاوە ناچار دەستکێش و بەدلە و ئەمانەی بۆ دابین کراوە لێم تێگەی قوربان. بەڵێ. کاتێک کە سەگەکە هاتە ژوورەوە کۆمەڵە سەگ بەرەو ڕووی ڕاکەن بۆ نموونە لەم کۆمەڵە سەگە ئەم خاکەنازی بێ بە خاکەناز گۆشتەکە ئەکاتە ناو تەشت و تاوەکانیان خاکەنازێکە با بۆی دوو سەگ پەلاماری یەک نابەن ئەیکا بە بەینی هەردووکیانا دوورێخاتەوە. ئەمە سۆشیال میدیا بە شکاندن ئەڵێ شارەوانی بە خاکەناز لە سەگەکانی یاوە لە دەست سایت کەناڵ بڵاو کرابوو ئەخر ئەمە شکاندنی شارەوانیە ئەی تۆ بۆ بە ڕووە جوانەکەیا باسی ناکەی بڵێی ئەم کارمەندە لە بەیانەوە تا ئێوارە بۆ نموونە من وەک حکومەت لەوانەیە دەسەڵاتی ئەوم نەبێ بڵێم کۆمەڵێک کارمەندی خۆبەخش تاعینەکەم لەوانەیە ئەو دەسەڵاتەم نەبێ بەڵام ئەو کارمەندەی کە خۆم هەمە و کار معاش لە حکومەت وەرەگرێ ناچارم کردووە لەوێ بە زۆر لە بەیانەوە تا ئێوارە خزمەتی ئەو سەگانەی پێ یەکەم ئێ ناچارم بە گوڵ بۆ بکڕم دەستکێشی بۆ بکڕم پوتی بۆ بکڕم بڵێین ئەمانەی بۆ بکڕم. کابرا نوێژەکە ئەوێ لە نوێژ دەچێ بە کاکتەریش گۆشتەکەم بۆ دانێ لەوانەیە ئاژەڵ دۆستێک دەست کاتە بووی سەگەکە و لەوانەیە باوەشیش کا بە سەریا. ئێ کارمەندەکەی من ئەمە ناکا، ئێ ئاژەڵ دۆستەکە داوام لێ بکا بڵێ ئیلا ئەبێ تۆ ئەمە بکەی ئەگەر ئەمە نەکەی من ئەتشکێنم، ئەمە شکاندنی حکومەتەکە و شارەکەمە، ئەمەم پێ خۆش نیە. بەڵێ بەڵێ. ئەگینا یەک ئەیەوێ شارەوانی بۆ نموونە ئیشە جوانەکانی شارەوانی بڵێ شەڵتەرەکەی ئێمە و موقارەنەی کا بە چ شەڵتەرێک بێ منەتین لێی، بەڵام بیەوێ بێ بە عەمدەن بمشکێنێت و بێ لە سۆشیال میدیا بمشکێنێ ڕێی پێ نایەم. لێم تێگەشتی باشە قوربان؟ باشە کاک ئاکۆ کاک ئاکۆ باشە ئەم با بام جا. پرسە ئێوە دەخلی ئەو شارەوانیە دەخلی ئەو شا ئەڵێن لە کۆمەڵێک بزنس دەوڵەمەندی شارەکە یارمەتیتان دەدا کە دەستیان خۆش بێتن کە دەستیان قوربان خۆش بێ باشە با من هین شەڵتەرەکەو بۆ باس کەم بەڵێ پەلە مەکە با شتەکان مەعلوم بێ لات. شەڵتەرەکە نزیکی 30 کارمەندی شارەوانی بن بەڕێوە هەمووی معاش لە حکومەت وەرەگرێ. بەڵێ. ئەو سیارەی کە ئەچێ گۆشتەکە ئەکڕێ ئەهێنێ بە گاز و بانزینی شارەوانی هەموو ڕۆژێ ئەچێ بۆ قەسابخانەکە لە عەربەتە و لە عەربەتە قەرەگۆڵی پێڵێن بە سوپاسەوە قەسابخانەکە قوڕگە ملە سیوزگەرە گۆشتێکەکە لەوێ ها بە کەچی خواردنی مرۆڤ نایە ئەمانەمان هەموو ئەمە یەک سیارەی کەم داناوە ڕۆژانە ئەچێ بۆ لای مریشک فرۆشەکان ئەم مریشکانەی کاڵێم دامناوە یانی شارەوانی دایناوە. بەڵێ. جارێ کە داناوە هەیئەی شارەوانی ئەچێ گۆشتی مریشک و سەر و قاچ و ئەمانەیە نێ ڕۆژانە تەوزیع ئەمانە هەمووی عاید بە شارەوانیە. بەڵێ. تەنها یەک شت خۆبەخشێک یەت بۆ نموونە ئەڵێ سەرۆکی شارەوانی من 2 ملیۆن 3 ملیۆن دینارێم بۆ کڕینی کۆمەڵێ پێداویستی بۆ شەڵتەرەکە خۆبەخشێک یە ئەمە ئەچێ بە حساباتێک ئەچێتە حساباتی شارەوانیەوە بە ڕەسمی کاتێ سەگێک ئەگیرێ ئەو سەگگرەی کە ئەیگرێ 3000ی لەسەر ئەو پارەیە بۆ سەرفەکرێ بۆ هەموو سەگێ ئەمە یەک دووەمینیشیان ئەگەر جاری وا هەیە ئەها شتێک پێداویستێک بێ لەو پارەیە ئەکڕێ ژنا هیچ شتێکی کە نیە بۆ معلوماتی لەوانەیە لە مانگێکا 2 ملیۆن بۆ 3 ملیۆن خۆبەخش بی یا لەوە زیاتر نیە بۆی ئاگادار بیت و لەوە یعنی زیاتریش بۆ دەوڵەمەندەکانی سلێمانی هیچ کۆمەکی ئێوەیان نەکردیە بۆ کۆکردنەوەی ئەو کەی ئاژە سلێمانی کەی سلێمانی دەوڵەمەندەکانیان دەوڵەمەندەکانیان کە کۆمەکتان کاکە من بەم شێوە کاکە سەیری کە بیدایەت کە شەڵتەرەکە دامەزرا ئێمە وەکو شارەوانی نا پێنج شەش پیاوی بەڕێز یەکێک لەوانە کاک توانا ئەمین بوو ها نووسەرە لەوانەیە بەڵێ بەڵێ بیناسیتەوە. بەڵێ. لەگەڵ سێ چوارێکی کە هەڵسان گەڕان بە ناو دەوڵەمەنەکانا ئەوان بە ئاشکرا چونکە ئیشی ئێمە نیە ئێمە فەرمانبەری حکومەتین خۆمان نیە داوا لە هیچ کەسێ بکەین ئەوان خۆیان هەڵسان چوون گەڕان مەبلەغێ پارەیان وەرگرت دەرزی و دەرمان و تەنانەت تەکلیفان لە پیاوێ کرد بەڕادێکی کاملی بۆ کڕین کاک توانا ئەوان باقیەکەی کە خستە سەری ئەمانە ئەوان کردیان وەکو ڕێکخراو. بەڵێ. وەک شارەوانی ئێمە ناتوانین سواری خەڵک بکەین، یەکێک خۆبەخشانە خۆی هاوکاری کرد 2 ملیۆن 3 ملیۆنی تەرخان کرد لەوانەیەکا بۆ گرتنی سەگەکان باشە ئەگەر نەبوو هیچی کەمان نیە میکەی هەمووی لەسەر بەس حسابی شارەوانیە بەڵێ. بەڵام ڤێتەرنەری ئیشی خۆی ئەکات ئێ پۆلیسیش پارێزگاری لێ ئەکا ئەوە ئیشی خۆیانە بەڵێ. باشە کاک ئاکۆ پرسیارەشکی کۆتایی ئێوە قوربانت ئێوە بم. ئێوە دەخل و یعنی چوونە ژوورەوەی سەگ و مانەوەیان ئەزانن چەندە یانی چەند سەگتان داخیل کردیە و چەند مایە چکو قسە لەسەوە دەگرێ بۆ خوا من ڕەقەمم سەگ لا نییە کاکە بمبورە ڕەقەم لای من نییە نازانم ئا بەڵام بەڵێ. بەڵام ئەزانم هیدایەت ئەها پار هەتا مانگی یەکیش تا پار مانگی یەک ئەمساڵ نا پار هەتا مانگی یەک لەو فەترەی مانگ مانگ و نیوە دەوری 1000 سەگێ بوو دوای دەوری 400 500 یەکیان بەو نەخۆشی پارڤۆیە بەڵێ. بڵێ مردار بوونەوە با وا بڵێین چونکە ئێستا ئەو کلتوری سلێمانی بێ بڵێ تۆپی بەڵام کلتوری ئاژەڵدۆستەکان بێ بڵێ مردار بوونەوە مردار بوونەوە. وایە وایە بەڵێ. من هیچ لەوانەی کە زۆر ڕەخنەم لێ گیرا لەلایەن ئاژەڵ دۆستەکانەوە بە منیان وت تۆ نابێ بڵێی وەڵا سەگ تۆپی ئێمە من تەمەنم 55 ساڵە تا ئێستا وا فێر بووم. ئێ بەس بەس با خۆمان لێ ڕابێنین یانی کەی مشکیلەیە؟ بەخوا وتم تازە ناتوانم لەبەرەوە ناچار بووم هەر وازم لێ هێنا هەر لێی دوور کەوتمەوە. بەڵێ. بەڵام ئێستا پیاوێکی جەنابت تەلەفۆن بۆ من ئەکا ئەوە من بە فەخرەوە هەموو پرسیارەکانم جواب بایتەوە. ئە بەس کاک ئا بەس کاک ئاکۆ یەک دەقە یەک دەقە ئێوە ئێوە وەکو وەکو ئاژەڵ وەکو بەرپرسی حکوومی چکە ئەوەی بە من گوترا پێنج شەش وەجبە ڕۆییوە ئەڵێن هەر 800 قلێکی لێ دەبێ و تەواو دەبێ وەجبەشکە دەبەن دەرێن زۆربەیان دەمرن دەکوژرێن ئا بەس ئەم با پرسیارەکەم بگەێنم تخوا تخوا با پرسیارە هەر کەسی ئەو قسەی کردووە ڕاستی نەکردووە سەیریکە ڕۆژانە هەفتانە سەگ کۆ ئەکرێتەوە ئەبرێتەوە یانی ڕۆژانە ئەمرێ لە زڵیا لێی هین کراوە مێ عەمەلیاتیان بۆ کردووە نەزۆکیان کردووە لە نێر و لە مێ ئەوانە هەمووی گەڕاوە کاک ئەو بە ڤیدیۆ بە لامانە هەمووی گەڕ خۆمان لامانە بڵێین بەشی ئەوەی کە سەرپەرشی شەڵتەرەکە کە هەمووی لایان کردووە ئەمەیە. یانی یەک دەقە یەک دەقە یانی ئەوانەی نەزۆکیان دەکەن ئازادیان دەکەنەوە؟ بەڵێ بەڵێ لامانە بە ڤیدۆ لامانە. چەندتان ئازاد کرد ئاخر ئەزانی چە کاک. ڕقم لای من نییە کاکە بمبورە بەخوا ڕقمم لا نییە. کاک ئاکۆ ئەزانم ئەزان بۆ ئایندە برا بۆ ئاین کاک ئاکۆ برا بۆ ئایندە حکوومەت کە سەگیش کە چەند دەگرێ ئێستا سوی دەزانێت تقریبا چەند ئاژەڵی هەیە چەند باڵندەی هەیە ئەوانەی دەشفرن. لێشی ئەتۆپێ و مردارە بێتەوە. ئا بەس بەس ئەزانم ئەزانم بەس ئەبێ بزاندرێ برا ئێستا مەسەلەن ئەگەر بڵێن پێنج جار هەشت سەتی لای من نییە ڕەقەمەکە ئا بەس ئەوە دەبێ حکوومەت بزانێ ئاچکو ئەوی دەڵێن دەڵێن هەر وەزبە وەزبیان دەبەن دەمرن و دەیانمرێنن یان لە بەهۆی خراپی خواردن خوایە قەوس کاک قادر بەڵێ. ئەو کەسەی کە ئەڵێ دەیمرێنن ئەوە ئیتیهام کردنە بەرامبەر ئاژەڵ بیکەی بەرامبەر ڕوەک بیکەی بەرامبەر مرۆڤ بیکەی. وایە وایە. ئەوانە کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکی موسوڵمانە ئیستعدادی تیا نیە هیچ شتێک زەرەریان بە هیچ شتێ بگەیەنێ خوا کاک قادر بە ئەمە مەکەن بە تاوان ئەگەر وە هەر کەسێ وای وتوە تۆ بە من بڵێ باوکم من وەکو شارەوانی دەعوای لەسەر قەرزەکەم ئەبێ ئیسپاتی کە برێنە ئەوێ. ئە بەس ئەوە ئەو حاڵەتە زۆرە لە کۆمەڵگای کوردی کاک ئەوە لە سەجادە و هەموو شوێنەکان. ئەو شتەی خۆی تیا نیە قوربان. بەڵێ. پیاوێکی نەخۆش ڤێتەرنەری بە سواسەوە هەموو مانگێک جارێ بۆ دوو جار دەرمانێکا و ڕەشێکا و عیلاجیان بۆ کا ئەمە یەک. دووەمیان بەڵێ خۆی لێی مردارە بێتەوە لێیە تۆپێ ئەمە ئەم. ئەوەیش کە نەزۆک رێکرێتەوە ناو و ژینگە، بەڵام بە دڵنیایەوە پێ دەڵێم، بە دڵنیایەوە پێ دەڵێم بەوەی کە ئێستا خستیە دڵی تۆ و تەلەفون بۆ من بکەی کە لە هەموومان گەورەترە و خوایە کە بەو ئاسمانەوە بەڵێ. مردووی قەبران چەندێ دەستیان هەیە لە کوشتن و لەناوبردنی ئەو سەگانە شارەوانی سلێمانی و شەڵتەری سلێمانی ئەوەنە دەستی هەیە یەک دانە بە عەمدەن بە هیچ شێوەیەک تا ئەم لەحزەیە نەکوژراوە و لەناویش نەبراوە. باشە. هەر کەسێکیش وای بینی ئەوە ئیتیهامکردنی شارەوانییە ئەبێ تۆش وای بەیتەوە لە باتی ئێمە. نا نا ئەوە شینگۆیە بۆ خۆتان بەس ئەمن یەک شت دەست خۆش ئەمە هەوڵ دەدەین چەند کەسێک بستە ناو شەڵتەرەکەی ئێوە چاودێری بکا باشە؟ کاکە چاودێری کردن یانی ڕەقیب بێ بەسەریەوە من ڕێی پێ نایەم ئەو چیە بە بەردەوامی 24 سەعات خەڵک چێ ڕەقیب بێ یەک کەس دوو کەسم بۆ بنێرە بزانم نیەتەکەی چیە با بێ کەشفێ بکا بە چاو بیبینێ بە ڕەسمی سەرۆکی شارەوانی پێی ئەڵێن رێگای ڕێپێدانێکی بۆ بکا با بچێ سەعاتێکە دوو سەعاتە چۆن ئەژین چۆن ئەگەڕێ لە ناویانە بگەڕێ خۆی چی لە خەیاڵی خۆیەتی ئەوەیە بەس من ڕێی پێ نایەمەوە بچێ بە هەفتەوە بەردەوام لێ ڕەقیب بێ ئەوەی نا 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 بەس یەک حاڵەتیش هەیە ئەوان یانی ئەو ڕەئیانێ دەرێن کاتێک کە پێمان دەڵێن سێ ڕۆژ کە ئیستعدادی خۆیان وەردەگرن خواردنی باشیان دەدەنێ ئەو دەمەی چکۆ تەمسیلیانە هەیە بەڵێ. ئەتوانی جەنابت تەبعەن چۆن تەلەفونەکەی منێ وەرگر ئاوا تەلەفونی قەسابخانەش وەرگری ئاوا تەلەفونی بریش فرۆشی فریج فرێش و ئەها فروج فرێش و رێبین فرێش و ئەو کەسەی کە گەزیش دروستەکا لەم شارە وەرگری ئیتیسالیان پێ بکەی بزانە ڕۆژانە چەند تەن خواردنی گۆشت چەند تەن ئەدرێت. خواردن دەیان دەنێ کاکە بۆ ئۆس. ئەچێت بە دڵنیاییەوە ئێستاش بچۆ بەڕادەکەی ئەمە پڕە لە گۆشت. باشە کاک ئەوە یەعنی چۆن دایان دەنێ ئەو شێوەی لە هەولێر پیشان درا کارەسات بوو کاک ئاکۆ دواین پرسیار ئەو شێوەی خواردنەی درا بە سەگ کە لۆری توێتەیەک ئەسوڕێتەوە لە ناویان و فڕێ دەدا ئەوە سەگە بەهێزەکان دەخون بەڵێ. لای ئێمە وا نییە قوربان لای ئێمە وا نییە ئەی. کاکە لای ئەی. ئێمە 20 کارمەندمان هەیە ڕۆژانە لەوێ دەوام بکەن ئەم 20 کارمەندە بۆ نمونە. بە پێی ئەو ژمارەی سەگە گریمان گریمان 500 سەگ لە shelter ەکایە بە هەموو ناوەکانی. بەڵێ. بە پێی ئەو خواردنی ئەو 500 سەگە گۆشت دەرەکەن لە بەڕادەکە بە تەور و تەوراس لە دوەتێکەن پارچە پارچەیەکەن ئەیکەنە ناو عەرەبانەی دەستی و عەرەبانە هەمە یەکبایەکەی بەڵێ. کە دەسپاڵی پێ بۆ نمونە ئەم جەناحی shelter یان پێویستی بە پێنج عەرەبانە من نایزانم ئەو ئەوانەیزانن من نایزانم پێنج عەرەبانە بەنە ژوورەوە دەرگاکە کەن و پێنج عەرەبانە بەنە ژوورەوە لە پێنج شەش شوێنی جیاجیایە بۆی ڕۆکەی تر هەر 10 سەگ و 15 سەگ ئەچێتە سەر شوێنێ 20 سەگ ئەچێتە سەر شوێنێک نەک وەکو حیوان جاری وا خۆشحاڵ بە شەڕ لە بەینی خۆیان. ئێ وا وا ئەوە تەبیعیە تەبیعی. کاکە بیدایەت پەلاماری یەکیانە بەڵام دوایی فێر بووین چۆما دوو ساڵە و shelter ە شارەوانی با بەڕێوە دوایی فێر بووین بۆی تووشی ئەو شەڕ و ئازار و بێدەنگیە نەبن بەرا بڵێین ئەوە نەکەن یەک پێی پەلاماری یەک بین بۆمان زیاد کردوەتە خواردنەکانیان بە خاکەنازێ کاتە ناو ئەو ئەها پێڵێن کۆل وەکو کۆل وایە. دەستان خۆش بێ وا وا لە وەکو ئاخوڕ ئاخوڕی پێ دەرێن ئەمە لە هەولێر ئاوا. باشە کاکە ئاکۆ گیان ببورە سلاومان بگەیەنە بە هاوژینەکەشت تاخیرمان کرد سوپاس بۆ زانیاری چای من سەرچاو سەرچاو. بەس کاک قادر قسەکانم نەگۆڕێن. کو بە چ دەگۆڕین برا بۆ دەگۆڕین؟ مەقتەعێکی لێ بڕسێن و مەقتەعێکی لێ نا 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 برا و لە ئەخلاقی ئێمە نییە وەگە بڵاومان کردەوە دڵنیا بە هەمووی بڵاو دەکەینەوە چونکە من کاک ئاکۆ من دەمەوێ بگەمە ڕاستی کردوە لای خۆم. بەڵێ نا نا کاک ئاکۆ من دەمەوێ بگەمە ڕاستی بە قوربان من لە دووریا دەمەوێ یعنی هەوڵ دەدەم جوانیەک سەگیش یعنی دەبی ئێمە هەست پێ بکەین سەگ هەموو جۆرە ئاژەڵێک بەشەکە لە نیشتیمان دوو تاکی کورد فێر نەبێ ئازار و ئەشکەنجە بدا دەبێ لە مناڵیەوە لە ئاژەڵ دۆستەکانیان دەرکرد من باسی پارمانی یەکەی بۆ کەم ئێستانە کە سەرپەرشتی مەکرد پارمانی یەک ئاژەڵ دۆستەکانی سلێمانی هاتن قوتوێ شیریان هێنا یا قوتوێ خواردنیان هێنا بایی 3-4 دۆلار بوو ئەیان هێنا 50 ڕسمیان لەسەر ئەگرت ئەم ڕسمانە لە ئەوروپاوە تەلەفۆنمان بۆ کرا ئەوە کاکە فڵان 1000 دۆلارمان ناردووە بە ناوی ئاژەڵ دۆسیەوە ئەوە 500 کورە خوا ئاژەڵ دۆستەکان با ئەرێنە shelter ەکەوە یەکێک لە عەرقەلەکان کە دروست بوو لەسەر ئێمە و بەینی ئاژەڵ دۆستەکانە ئەمە بوو کە دروست بوو ئەوە بۆیە بە هەموو شێوەی لێمانەیەن لێم تێگەی قوربان. باشە کاکە ئاکۆ گیان بە هەر حاڵ ئەمە بەس ئەبێ کاک ئاکۆ یەک قسەی کۆتایی برا ئێوە جارجار لەگەر مەلاکانی ئاینی لەگەر تەلەڤزیۆنەکان هەوڵدەن سەقافەتی ئاژەڵ دۆستی بڵاو بتەوە لە مناڵیەوە لە مناڵیەوە یعنی لێرە لە مناڵیەوە خەڵک وا پەروەردە دەکرێ. ئەوانە ئیشی من نییە من ناتوانم بە مەلاکان بەس ئەنگۆش زار بەزار شارەوانین داوایان لێ بکەن چکو تا پەروەردەکە دروست نەبێ ئەو توندو تیژیە ئەو شەڕە سەگ بۆیە پڕ دەدا بڕوا بکە لەبەرەوەی ئینسان دەخوێنتەوە نیازی خراپە لەگەری ئەزیەتیان دەدا و وا پەروەردەکراوە سەگ دژی سەگ کەر، پشیلە، کورە هەموو شتێک لێی دەدەن کاک ئەوە سەگ پڕ دەدا ئەی پشیلەی نەگبەت ئەی کەری بەستە زمان وایە یان نە کاک ئاکۆ باشە ک. کاکە هەر کەسەو ئەو تەربیەتەی کە دانراوە لە ماڵەوە ئەو تەربیەتە ڕەنگانەوەیەتی بەڵام بە عام 98% ی میللەتی خۆمان میللەتێکی ئاژەڵ دۆستە شەرت نیە وەکو ئەوەی کە بیکاتە باوشی بباتە ماڵەوە خوا بەڵام من ئاژەڵ دۆستە متفق نیم لەگەڵت کاک ئاکۆ کاک ئاکۆ لە مناڵیەوە هەموومان ئەو شەرعی کۆتایی پێ بێنەوە بڕۆین با بڕۆین چکە لەسەر بنوە چاوت. باشە براکەم زۆر سوپاس زۆر سوپاس.